بێ گومان بن لە دنیادا کەسێکتان دەستنا کەوێ بێ هەڵە. بێن و قی بێناتەواوی، بێوی بڵێ بخوا لە سەدا، سەتی هەموو قسەکانی هەموو هەڵ وێستەکانی هەموو کارەکانی هەموو کردەوەکانی قوبڵ مەوتەواوە نییە لە دنیادا، بە تەنها دەمێنیتەوە دابراوەبی لە کۆمەلگا، چونکە ئینسانێک نییە لە ئێستادا، مەحسوم بێت لە گونااه و بێ هەڵە بێت و لە سەسە هەموو قسە و هەڵێست و مامەڵەکانی. کاواتەجیی خۆیەتی ئەم هەنگناوە بنێم کەوا من ئەبێت قۆناغی دووەم بیر لەوە بکەمەوە کەوا مامەڵەکردنم لەگەڵ قسە هەڵوێس کار و کردەوەی ئەم ئینسانەیە بۆ ئەوەی تەنها ئەم هەڵەیە من زەڕوی پابێننم نە هەمووییی چونکە وتمان، خەڵکی لە بەر ئاستی ئەخلاقی و ڕشتیا سێپ لە بوون هەیە لە بنیاتنانی ئەخلاقایە هەیە خاوەنی ئەخلاقی جوانە هەیە جوانترین ئەخلاقا بێ ئەم مامەڵە جوانە تەنها لە خەڵکان نەبینمە بێ لە خۆمە بنیاتی بنام لە خۆمە دروستی بکەم لە خۆما گەوری بکەم چونکە من بڕیارم داوە ئەم گەشتم بەرەڕووی پێغەمبەردە ڕۆم ل الله عليهلی وسلم. دەی پێغەمبەری سەل الله و عليه وە سە لەم دەفەرمێت نزیکترینتان لە منەوە منزی لە و شوێن و پێگەکەی ئەخلاق جوانترینتانە. من ئەگەر نتوانم مامەڵە لەگەڵ کەسەکانە بکەم بە هەڵەکانیانەوە، بە قوبولکردنی بە شەڕاستیەکان و نیشانەی پرسیاردانان لەسەر هەڵەکان لەکوی جوانی ئەخلاق لای مننجێ بێتەوە چ جایی ئەوەی خاوەندبوونی جوانترین ئەخلاق؟ کاواتە لێرەوە ئەو زانایە قسێکی جوان هەیە فەرمێ ئەگەر تۆ ئاشتیت دەوێت؟ دبر وابستي اخلاقي بيغمبر صلى الله عليه وسلم